عثمان بایدەمیر وتارێکی سەبارەت بە پرسی کورد لە ڕۆژهەڵاتی نێوەڕاست پێشکەش کرد و هیوای خواست کە کوردەکان هاوپەیوەندی خۆیان بپارێزن. كيف أنقري؟ كيف شامي؟ كيف بغدادي؟ كيف تهراني؟ برا الكرداني دجمنانتيا ما بتجلي رنيمة أبنى دجمنين تجلي لمخابن دجمنين ملتي كرداني غيرك تكرنو بيكانين ما كيف دجمنين ما نين ودلي دوست ناجي ناجي. بایدەمیر پێیوایە کە لە سەدەی 21دا دەرفەتێکی زێڕین لە بەردەم کوردایە و نابێ ئەم هەلە بەهۆی جیاوازیەکانەوە لە چیز بچێ. سە ساڵە 21مین فەرسەندێکی زێڕین دای دەستی کوردا مخابن کورد کو وی فەرسەندا بکار نێنن. ئەس ببیر و باوەرم هەموو ڕێخستن و هەموو سیاسەتمەدارێن کوردا وێ بەرپرسیارێ وی یەکی بن بەرپرسیارێ نسر کفتنی بن شبو یکی همو ریخستنی کردی همو سیاست این کردی لازم که جبونا تفاقا کردا خبات بتن مشاندن ناکوکی دناوا برای دا دبک در بکیوه لیا هری مزن او که مروف ناکوکی مزن نک مروف حیقش مروف وره مروف کیمانیا مزن نک هفپاریا بلند بکه هفپاریا پر بکه هر وها برا همو ریخستنه کرد بزان بن کو آمد هر وها مالا همو کردائی هر وها هولر جی مالا همو کردائی قامش لو جی مالا همو کردائی سلیمان جی مالا همو کردائی و محمد جی مالا همو کردائی. عثمان بایدەمیر وتی که سفری سەرۆک بارزانی بۆ دیاربەکر ئاواتی لە مێژینەی ئەوانی بۆ هەڵکردنی ئاڵای کوردستان لەو شارە هێناوەتە دی. خەیالێکش بوو بۆ من خەیالێک بوو کە ئەس لە شارەداریان باژارن ئامەدی ئاڵا کەس کوسۆر زەر دەڕەکەم مەڵاوێ وی حەزار جار ئاوا بەش جەنابێ سەرۆک کێک مەسوود هات ئامەدی من ئاڵا ترکا و ئاڵا کوردستان دابەر هەمدوو کۆرگێر سازدانی کۆنگرەی نەتەوەیی بە زەروری دەزانێ و لەم بارەوە داوا دەکات کە میدیای کوردی ڕۆڵێکی ئەرێنی بلەیزێ. ئەس ببیر و باوەرم مەرحەلا قۆناغا هەری مەزن لازمە کە ڕۆژێک بەرێ ڕۆژێکی ڕێخستنێن کوردا حیزبێن کوردا نیە هەری سەرەکێ ژ بۆنا کۆنگرە نەتەوی وەرن جەم هەف و ژ بۆنا کۆنگرە نەتەوی کە خەبات وەرە مەشاندن ژ بۆ خاتەرێک وان ناکۆکیا دەرنەکەو و بانگا منا هری مزن لچاپا منیا کردستانه همو چاپا منیا کردستان ناوی خود چید ببراب بب چاپا منیا باکور یه باشور یه رجولات و یه رجالا بریا هشت چیدی لازمه که چاپا منی و نویزکارین چاپا منی زمانه آشتیه بکار بینن. ساڵی 2012 زاینی ئەوکاتی بەڕێز عوسمان بایدەمیر سەرۆکی شارەوانی دیاربەکر بوو هەنگاوینا بۆ نۆژەنکردنەوەی گەورەترین کەنیسەی ئەرمەنیەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا کە لە دیاربەکر هەڵکەوتووە. ئەوانیش لە ساڵی 2014دا کۆمەلگای ئەرمەنیەکان لە ئەمریکا بە مەبەستی ڕێزگرتن لەو هەنگاوەی بەڕێز بایدەمیر ئەویان بانکێشتی ئەمریکا کردووە تا سپاسنامە و خەڵاتی خۆیانی پێشکەش بکەن. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.